کچێکی تەنیا ئاسمانی ڕاشی بە هەر کەس دڵیدا لێی خیانەتی ماندوو لە دونیا کە پێی پێدەکەنی زولفی پەرێشان ئەسیری دەستبان دیە بە ساعەتی و میڕیا بە یاد و وێردەکاش نووسیە شاد لێ قاقەزیە سێدارە دریا قافیەکە زاوڵە ئیشمەردە بێ بێهەناسە کۆتە بێ وێڵ و وێران کوجیەکە شون و وەوڵە کێشەرە دلێ کۆمەڵگا ژەنە کۆرازیابی وەوڵەکێش چەمی پڕجە هەرسیش مەردە بێ دلێ بێ کەسیش بەڕگە بڕگ و هەناسەکاش ڕۆحی میڕیامانیا دەمی بەسیا و بێدەنگ گۆبەند لێ بێ کەسیش کنەچیە کە بە هەر کەس دڵشدا چەند خیانەتی پەشت بە هەر نەمەردی وەژدا خەنجەریە وەژدی مانیا دلێ کوچیەکە مانیا دلێ بێدەنگی مانیا دلێ وەرگەکە واردە بێ شابە بێ ڕەنگی مانیا بێ چون هیچ کەس هاوارش نەژنەفێ خەم و تەم و خەفەت دلێ ژیوای شەنەبێ عشق و گوناه و درۆ هەوەس و ساز و نیاز ژیوایشمان نەبێ هەم بەش بێ چەنی مەرگی پێدەکەنی بەڵام هەمووی گریانە ژیان خۆشی نەما هەمووی زیندانە چاوەڕوانی تاک و ڕۆژێکی باش بێ بەڵام هەموو عمرت وەختە تەواو بێ وسیعنی بێدەنگی دلێ کۆمەڵگای تەنەبی وسیعنی مەرگی دووبارە دلێ ژیوای تەنەچەشیش کناچیەکی ڕۆحش پڕجە هیچ و ساکەتی بێ دڵ سوچیا بێدەنگش دلێ کۆمەڵگا شەنەبێ وەختی وینێکی وەوڵەکێش هۆرازیا بێ وەختی وینێکی زاوڵەیش مەردە بێ و تەنیا ناسێوەکە کێشش داخل و چووماتی کیش بێ کە ڕۆح وەوڵەکێش کە ئاستە بێژجیا ساخت ڕاحەتەن گەر بزان چەنی مەژیوی دلەی کۆمەڵگاینە گەرتاوی هەناسەکیشی ساخت ڕاحەتەن کەکناچیە و یەکشی کەرۆ هەواڵ و مەرگیش لە ڕماکە باش کریۆ کناچۆ داستانی و ئێمە تناف و داریش هۆردا تنافش وەز دۆر و ملیش زاوڵە ئیش ئاویردا واقمەنە بێ بە ئیر و ئاورەکێ بیروینەیە من نەبێ کە وێژدار بۆ یا